سلام علیکم خۆشەویستان. ئاخیر ئەپدەیت زانیاری لەسەر پشکە خێریەکانی نەخۆشخانەی میهرەبانی وا دەچینە ناو دە ڕۆژەکەی نۆمینەی حاجیان تاوەکو ئێستاکە 3536 پشک ثابت کرا لە بۆ پشتی خەیری. 33 پشتیشمان هەیە کە ئیقالە کرایە لە سیوەرەقەیەکان هەوڵ دەدەین لە نۆمینەی حاجیان بە پشتیوانی خوای گەورە دڵەکان کەمەرچێژ بکاتن تاوەکو بێن ئەو پشکە خێریانە بەرز بکەنەوە دەبیتە 3569 پشک. ئەوە دەبیتە دیاری و جێژنانە لە بۆ ئەو نزیکەی 3000 یەتیمە نازدارەی کەوا بیمەی تەندروستیان هەیە لە خەستەخانەی میهرەبانی لە ڕێگەی سندوقی خێریەوە. خۆشەویستان، ئەمە هەر لە هەوڵەکانمان بەردەوامین. دەمانەوێت جیهازی مامۆگرافی بکڕین، ئەو جیهازەی کەوا بەکار دێتن لە بۆ تەشخیصکردنی نەخۆشی سەرەتانی مەمک و دەمانەوێت جیهازێکی وا بکڕین کە لە کوردستان نهاتبی نەکردرابی. نامانەوێت جیهازێکی دەستی دوو بکڕین، جیهازێکی خراپ بکڕین. دەمانەوێت جیهازێکی زۆر باش بکڕین لە بۆ دەستنیشانکردنی نەخۆشی ئافرەتان. دەمانەوێتن سنتەری مەمچی نەخۆشخانەی میهرەبانی بەرەو پێش ببین. ئێستا کە دکتۆری تایبەتمەند لە خەستەخانەی میهرەبانی کار دەکا، بەڵام تاوکو ئەو دەقیقە قسەی دەکەم جیهازەکەمان نەکڕیە. لۆیەکە چاوەڕێی خێرخوازان دەکەین لە نۆمینەی حاجیان بێن بەشداری بکەن لە بۆ کڕینی جیهازی مامۆگرافی ئەو ئەشعەی ئەو جیهازەی کەوا لە بۆ سەرەتانی مەمچی بەکاردێتن وەکو MRI دەیکەینە مولکی سندوقی خەیری. داهاتەکەشی لە بۆ یەتیمان سەرف دەکەینەوە و پشکە خێریەکانیش بەرز دەکەینەوە. بە هەمومان وردە ئەو خەستەخانەی وا لێ دەکەین کەوا بتانین خزمەت خێرخۆشی زیاتر پێشکەش بکاتن و چاکەی بکەن. دەزانی لەبەرچە چونکە ئین الله یحب المحسنین. چاکەی بکەن چونکە خوای گەورە چاکەکارانی خۆش دەوێتن و دڵنیا بن ڕۆژێک دادێتن قیمەتی چاکانتان دەزانی. چونکە ئەو مەشەدەیە خوای گەورە لە قورئانی پیرۆز فێری کردینە دەرێ بمگەڕێنەوە دنیاە، نەک لەبەر ئەوەی بچم حەجی بکەم عومرەی بکەم، بەڵکو دەرێ بمگەڕێنەوە دنیاە تاوە چاکەی بکەم. چونکە خوای گەورە پاداشتی چاکەکاران دەداتەوە. لۆیەکە ئەمە نازانین کوت چاک پاداش دەدرێنەوە، بەڵام دەزانین بە شێوەک پاداش دەدرێنەوە کە عەقڵمان کۆکەینەوە نایگاتێ مستەوای بیرکردنەوەمان کە کو پاداش دەدرێنەوە. چونکە مەودای چاومان سنووردارە، مەودای عەقڵیشمان سنووردارە، بەڵام خوای گەورە بەهەشتی پێدانا کە بە مەودای عەقڵی دنیامان نایگەینێ کە وەسفی بەهەشتی بکەین. و بەهەشت چییە؟ خوای گەورە بەهەشتی لە بە ئەو کەسانەدانەیە و ئیمانداری حەقیقیش ئەوەیە ئەوەی خوا پێدایە دەبەخشیتن. لێکە وەرن با ببینە میراتگیری فردەوسی و دوعا بکەین بپاڕێن لە خوای گەورە. چونکە خوای گەورە دەرێتن بەهەشت و فردەوسی دەدەم ئەو کەسانەی کەوا چاکەی دەکەن. ئین الله یحب المحسنین. بمێنین بەسەلامەت. میهرەبانی دڵسۆزی و لێزانی.